گیانی گیان و ئێستا وەرزی گوێزتەکاندنە لە هەورامان، شەنیارەکان بە تەقەتەقی دارەکانیان و خستنەخوارەوەی گوێزەکان، دەنگ و سەدایەکی دیکەیان لەناو باخەکانی هەوراماندا دروستکردووە. شەنیار بە کەسێک دەوترێت کە گوێز دەتەکێنێت و دارەکەی دەستیشی بە شەن ناودەبرێت و خۆیان دەڵێن کارەکەیان زەحمەتی زۆرە. لە بیارە تەقریبەن پێنج نەفەر ئەم ئیشە توانن بکەن، ئیشێکی زۆر قورسە هەموو کەس توانای ئەوەی نییە بچێتە سەر دار، ئەم دوو شەنەش بەکارێنین بۆ تەکاندنی گوێزەکان، دانەیەکیان درێژە و دانەیەکیان کورتە، دانەیەکیان بۆ لقە دوورەکان دانێکیشیان بۆ نزیکەکان. وەڵا هیچ بەرهەمی نەبوو ئەمساڵ تەرزەیە باری لە بەهارا هیچی نەهێشت هیچ بەرهەمی نەبووە ئەوەشی هەبووە هەر زۆر زۆر کەم بووە و بەس بەشی خۆمانەکە ئەوەشی کە کەوتووەتە بازارەو زۆر گرانە هین نییە ئەمساڵ وەکو ساڵەکانی کە نییە گوێز زۆر گرانە ئەمساڵ. خاوەن باخەکان ساڵانە دوای هێنانی شەنیارەکان و تەکاندنی گوێزەکانیان، گوێزەکان کۆدەکەنەوە و توێکڵەکەشی لێدەکەنەوە، دواتر گوێزەکان دەبەنەوە و بەشێکی هەڵدەگرن و بەشێکی دیکەشیان دەفرۆشن. ئەو ڕۆژەی بمانەوێ گوێز بتەکێنین، ڕۆژێ پێشتر خۆمان حازرەکەین و بەیانی زوو یەینە ناو باخ. پاش تەکاندنی گوێزەکان بە شەنیەر. هەیە خۆی ئەتوانێت بیتەکێنێ، هەیە شەنیەری بۆ ئەگرێ. گوێزەکان کۆ ئەکەین و پاش کۆکردنەوەیان پاکیان ئەکەین و پاش پاککردنیان بیانبەینەوە بۆ ماڵەوە، لە ماڵەوە وشکیان ئەکەین، ئەبێ جوان وشک بکرێن. پاشان بەشی خۆمانی لێ کۆ ئەکەین و ئەگەر زیاد بوو زیادەکەشی ئەفرۆشین، ئەگەر زیادیش نەبوو ئەوە بەشی خزم و کەس و کار و شت دەدەین و تەواو. دێ من خاڵێ ڕێشێکە شەربی دەگیرم بێ دیوان. لە هەورامان بەرهەمەکانی گوێز و توو و هەنجیر و قەیسی و هەڵوژە و کەشک و دەیان جۆری دیکە لە خانە باخەکاندا لە وەرزی هاوین و پایزدا بەرهەم دەێنرێن، لە بازاڕە کەلتووریەکەشیدا کە گەشتیاران سەردانی دەکەن دەیفرۆشن. بەرهەمەکان وەک خۆیان دەڵێن بەرهەمی سروشتین و هیچ مادەیەکی کیمیاییان تێدا نییە. بەرەمی خۆمانێ پایزە یەتر پایزان ئێستا خەریکە بەرە بەرە یەتە ناو بازارەوە، بە تایبەتی گوێز زیاتر خەڵکی سەردانی هەورامان دەکەن، بۆ گوێز سەردانمان دەکەن، ڕووبانارە و گوێزە و کاکڵەیە و تووە و دۆشاوی تووە و هەنجیر و ئەم بابەتانە، قەیسی و هەڵوژەوەمانە دەستیانەکەوێت، شتێکی تازە و نوێیە بیبەنەوە لەگەڵ خۆیان. ئەمساڵ زۆری تەرزەی وەرزی بەهار و بڵاوبوونەوەی نەخۆشییەک کە خۆیان پێی دەڵێن لاڕەشە، بەشێک لە دار گوێزەکانی وشک کردووە، کاریگەری لەسەر بەرهەمەکەشیان کردووە. بەراورد بە ساڵی ڕابردوو بەرهەمی گوێز لە هەوراماندا کەمی کردووە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەورامان.